دەکەین باسی دروستکردنی هێڵ دەکەین. بڵێ سەرتا پێشمان بچی دەبی پێشمان باستی ستریپەک دەبێت هە بنووسین ستریپ نووسستەی ستریپ مەرە لێرە فۆرمەکە بچکە دەکەینەوە. بەڵێ پاشان چی دەکەین؟ ئێف سێڤن دادەگرین ئێف هەفت ڕاستەخۆ جێگای کۆدمان لۆ دەبیتەوە. پسە دەمانەوەی کاتێک کە بە ماوس کلیک دەکەین ڕای دەچێشین لە جولین ڕاستەخۆ ڕسمەکەمان دروست بێت. کەواتە پێویستمان بە چ دەبی؟ پێویستمان بە کۆلکشنی بنای ئەرێ لیست ڕایت کلیک یان ڕاستەخۆ کۆنترۆڵ نوقتەیدا بگرە ڕاستەخۆ لێرە چمان لە جادەی یوزینگ سیستەم دۆت کۆلکشن نووسمان لۆ زیاد دەبی. لیست ئۆف پۆینتس یعنی لیست ئۆف پۆینتس پێویستمان بەو ئەرێ لیستە دەبی لەو چی لەو ئەوانەی هەموو نوقتەکان کە کلیک دەکەین ڕاستەخۆ زیاد بێناوە لیست ئۆف پۆینتس. بەڵێ ئێستا ئەوەکمان دەبێت بۆ بارەیەوە چیت کەمان بنەوێت دەنووسین کان درۆ بەناوی چی کاندرۆ کە داتا تەپەکەی بۆڵە. لێرە دەمانەوێت لە کاتی ڕەنی دەکەی ڕاستەخۆ ئەو دووەمان بۆ چی بێت لۆمان ڕەن بێت دەنووسین لیست ئۆف پێینتس یەکسان نیو لیست کاندرۆ ئۆتۆماتیک هەموو کاتێک کە ڕەن دەبێت ڕاستەخۆ هەموو کاتێک فۆڵس بێت. بەڵێ ئێستا پێویستمان بە چی دەبێت؟ پێویستمان بە سێ ئیڤێنت دەبی. دەچینە کلیک لەسەر فۆرمەکە دەکەین، دوایە دەزێن سێ ئیڤێنتمان هەیە کە ماوسەکە کلیک دەکەین، یاخود کلیک لەسەر ماوسەکە هەڵدەگرین، یاخود ئەو تا ماوسەکە دەجوولێنین. لێرە چمان هەیە؟ ماوس داون، بەڵێ ماوس ئاپ کاتێک هەڵی دەگرین، ئەجار ماوس موف. بەڵێ ئێستا دەمانەوێت کاتێک کە ماوسەکە دادەگرین چمان بێ؟ بنووسین کان درۆ ئێکسانە درو. بەڵێ کاتێکە ئەمە ماوسەکە دادەگرین ڕاستەوخۆ ئەو کاندرۆیە تروبی. باشە ئێستا ئەوە توە. ئێستا دەمانەوێت کە دامان کرد ڕاستەخۆ چ بگرین؟ پۆینتی ئەو شوێنەوە گرین کەوە کە ماوسەکەمان لەسەر کلیک کردیە. بەڵێ بەڕێزە ئێستا دەمانەوێت هەموو ئەو پۆینتانەوە گرین کەەوە کلیک دەکەین کاتێکە ماوسەکەدا دەگرین. دەنووسین لێرە ئۆبجێکت دروست دەکەی بەناوی پۆینت پۆینت ئی ئێکسان نیو پۆینت ئی دۆت ئێکس دۆت ئی دۆت وای ئی دۆت وای. بەڵێ ئی دۆت ئێکس یا ئیدیتۆر ئەو پۆینتی یەکەوە ماوسەکە دادەگرین. دوایە هەمووی دەخێنە ناو ئەرێ لیستە. دەنووسین لیست ئۆف پێنت دۆت ئات پی. بەڵێ دەمانەوێت وە لە خوارەوە کە ڕاستەوخۆ کە کلیک پۆینت کە ماوەزدا دەگرین لە خوارە بنووسە ماوەزداوان. بەڵێ لێرە ستاتس لێبڵ زیاد دەکەین. دەنووسین ذیس دۆست لێبڵ دۆت ئایتمس دۆت تێکست. بەڵێ ئێکسانە دەنووسین ماوز داون. ئێستا دێن ماوس ئەپ دەڵێن کان درۆ ئێکسانە بە فۆلس. ئەگەر هات ماوس درۆمە هەڵگر ئەگەر ماوسەکەم هەڵگر ڕاستەخۆ کان درۆیەکە فۆلس بوو. بە هەمان شێوە ئەوە شیان بکەینە چی دەکەینە ماوس ئەپ ماوسەکەمان هەڵگر ماوس داون. لێرە دەنووسین ئەگەر هات ماوسدان بوو کان لێرە ماوسدان بوو چی دەکەین؟ سەرەتا گرافی دروست دەکەین گرافیکس جی ئێکسان نیو گرافیکس. دەنووسین ذیس دۆت کرێیت گرافیکس. بەڵێ ئەو دیسە لە فۆرمەکەی دەگەڕێتەوە. دەتوانن ئەگەر هاتوو پەناڵێک زیادکردن لە پەناڵەکەی دروستکەین یان هەر شتێککە بمانێت، بەڵام ئەمە لەسەر فۆرمانەکەی فۆرمەکەی دەمانەوێت دروستکەین. ئەو دیسە لە فۆرمەکەی دەگەڕێتەوە. بەڵێ بەڵێ ئێستا دێن بەڵێ ئێستا دێن چی دەکەین؟ دەڵێن دەنووسین ئێف کان درۆ ئێکسان بە ترو. ئەگەر نەشنووسین تروی یانی ئەگە ئێکسان بە ترو چی دەکەین؟ دەڵێن جی دۆ درۆ لاین. بەڵێ پێویستمان بە کلاسی پێن دەبی. لێرە پێن زیاد دەکەین. دەنووسین پێن پی ئێکسان نیو پێن
Keller 2 Red va Keller Red 2 Pasha P dönüşü P özel de bari point şu in de شوین دست به کردن چیه هم اوتلی را که ماوس داده گریم راستا خو ایدوت اکس ایدوت وای او شوین یک کاور دگری ز اما هر ماوس من داده گریم هر به هر شوین یک به راستا خو او پوینت دست ناو لیست اف اری کا کوات د نویسین لیست اف پوینتس لیست اف پوینتس اندکس کی سی بی د نویسین لیست اف پوینتس دات کاون دات کاون کاون بله او شوینه که تی پاشا دنویسیم او شوینی دوم کامه شوینی دوم حتی او شوینه بروا که اما دبانه بی دنویسیم پوینت اشیتی بزرزه که پوینت کلاسی پوینت پی پوینتیس با همان شوا نیو پوینت ای دوت اکس شوینی ای دوت وای تا او شوینه بروا که ماوسا که سر هذا قلي كواتا اللي رد نسي بي تي بي تي بري سكوت رو شفتي بيدا هذا قلي راس تخل لك ما في دلي كوا لبس إير أربار هي بلي دلسي كده نسري cannot convert from object to system dot drop pro dot point if list of point او دبیر چی بی بخوای شوی نکه اگر فلیپ کنیم راست خوب پیمان دلای دو پوینت بی ولی مگه ماوس لسر لیست او پوینت اری لیستا که وقت لیره دکینه چی کاسی دکین دکینه پوینت راست خوب لوی برگرتین است F5 داده گری مشکلی من نبی که شوینه که زیرو بی که وقت لیره دلیسین F اگر هاتو list of point dot count گوره تر بو لی یک دانه راست خو کرده را من لفقه کان گوره تر بی لی یک بله صفر که دست بی بله کاتی خوی دست بی بله اسا هلا کیلو چشم بالا مگه سیر بکن هلا که من با لاین چی اگزار زور من لوده که اما دمانه لاین لاین بکن بله اگزار زار چی کر دمانه به اگزار یک پوینتی بخین و ناو لیست اف پوینت که درسین لیست اف پوینت دوت اد پی تی اسا دبی کرداره که من لوده که برای یک کردار من یک یک من لوده که و امنا الیرا ماوس من داخل راست خود لخواه رو دمسیر ماوس دارم حال ما اگر دمسیر ماوس اپ که دام اگر را ما چشا اصلا دیم نمسیر ماوس مو بلا هم لیره دمسیر او یا کپی دکرین او تکست دمسیر ماوس مو بلا کرده رکی لو کردین